بێگومان لە ئێستایا ئامێری مۆبایل وای لێهاتووە پێم وابێ هەموو توێژێک بەدەستیەتی بە پیر و بە گەنج و بە ژن و بە پیاو و تەنانەت بەداخەوە بەدەست مناڵیشەوە ئێستا ئەبینرێت جا چۆن ئەم ئامێرانە تەمەنی ئێمە وای لێ بکەین کە زیاتر بێت زۆرێک لە کەسەکان ئاری ئەڵێن جاران کە شتێکت ئەکڕی تەنانەت بە جۆرە سادەکانی مۆبایلەکانیشەوە چەنەها ساڵ بەدەستەوە بوو تەنانەت ئەیانوت ئەگەر توڕەش بوو بیکوتی بە دیوارەکە هیچی لێ نایە بەڵام ئێستا وای لێ هاتووە لەگەڵ ئەوەی کە تۆ update ێکی سادەی ئەکەیتەوە زۆر جار ئەبینی گۆڕانکاری بەسەر مۆبایلەکەتا دێت و کۆمەڵێک لە توانای و تایبەتمەندیەکانی کەمتر ئەبێتەوە نزم ئەبێتەوە. کاتێ چۆن بکەین ئەم ئامێرە کە ئەم هەمووە ئێمە پێویستمان پێیەتی و ئەم هەمووەش بە دەستمانەوە بە درێژایی ڕۆژ وا بکەین تەمەنی زیاتر بێت جا بە بەتریەکەیەوە بێت یان بە بەشەکان و پارچەکانی دیکەیەوە بێت. ئەمانەت لەسەر ئەم بابەتە هەرە گرنگە قسە بکەین بە میواندارەتی زۆر بەڕێز ڕەوەند جەماڵ کە بەڕێزیان شارەزان لە بواری تەکنەلۆژیایە. کاک ڕەوەند سڵاوت لێ بێ زۆر بەخێر بەخێر بێی. بێی کاک ڕەوەند سپاس بۆ ئێوەش زۆر بەخێر بێی. دایکان. کاک ڕەوەند هەر سەرەتا با لەمەوە دەست پێ بکەین کە ئێستا ئەم مۆبایلە با بڵێین سمارتانە ئەم جۆرە ئەم مۆدێلە نوێیانەی مۆبایل کە هاتووەتە بازاڕ زۆرێک لە کەسەکان ئەڵێن ئەمانە ئیتر ئەگەر زۆر زۆر بەدەستەوە تەمەن بکات دوو سێ ساڵە لەوە زیاتر ئیتر نابێت زۆر چاوەڕێی لێ بکەی ئەمە خودی شەریکەکانیش بە ئەنقەست وا دروستی کەن پێم خۆشە هەر سەرەتای گفتوگۆکەمان بەمەوە بێ بەڕاستی ئەم جۆرە مۆبایلە نوێیانە سمارتەکان زیرەکەکان بەم شێوەیە دروست دەکرێت یان شتێک هێشتا بە ناوی تەمەنی مۆبایل و پاراستنی مۆبایل بۆی کە زیاتر تەمەن بکات لەبارەی ئەمانیشەوە تەنانەت مانای هەیە؟ بەڵێ لە ڕاستیا ئەم بیرۆکەیە کە لەناو خەڵکا بڵاوە تا حدێک ڕاستە بەڵام هۆکارەکەی ئەوە نییە کە کۆمپانیاکان خۆیان لە ئەنقەست ئەم ئەم کارە ئەکەن ئێمە هەمومان نەزانین کە application ەکان ئێستا چەند application هەبێ لە مۆبایلەکانمانە ئەتوان بڵێم مانگانە یان هەفتانە update ی بوێت ئەم update انە وا ئەکا کە ئەم بەرنامانە باشتر بەکارهێنانیان باشتر بێ خێراتر بێ ئەم خێراتر و باشترە پێویستی بە سەرچاوەیەکی زیاترە بۆ کارپێکردن واتە بە واتایەکی تر ئێمە لە کۆمپیوتەرا ئەزانین کە ئەڵێن RAM بۆ نمونە ئەم ئەم کۆمپیوتەرە RAM ەکەی ئەوەنەیە هەمان شت لە مۆبایلیشا هەیە کە ئەڵێن processor ەکەی ئەوەنەیە لە مۆبایلیشا هەمان شت هەیە ئەم بەرنامانە کە update ئەبنەوە یان ئەم بەرنامە تازانەی کە ئێمە دایانەبەزین ناو مۆبایلەکانمانەوە پێویستی بە RAM ێکی زیاترە یان پێویستی بە hard ێکی زیاترە، پێویستی بە processor ێکی گەورەترە بۆی کە ئەو ئەو ئیشانە بکات بە باشترین شێوە و بە جوانترین شێوە. بۆیە کاتێک کە تۆ مۆبایلەکەت هی پێنج شەش ساڵ لەمەو پێش بێت، کاتێک کە update ی بۆ یەت، هەموومان ئەزانین کە ئەڵێ ئەم بەرنامەیە یان ئەم مۆبایلە یانی operating system ەکە بە گشتی update ی بۆ هاتووە زیاتر لە ئایفۆنە ئەو شتە هەیە ئەگەر تۆ update ی نەکەیتەوە وردە وردە تۆ ناتوانی هەنێ بەرنامە بەکاربێنی بۆ لەبەرەوەی ئەو بەرنامانە کە تۆ مۆبایلەکەی چەند ساڵ لەمەو پێشە پێویستی بە توانایەکی زیاتری مۆبایلەکەتە بۆ ئەوەی کە ئەو بەرنامەی ئیش پێ بکا یانی بە باشترین شێوە بە خێراترین شێوە ئیشی پێ بکا و کاری پێ بکا. زۆر جاریش ئەڵێن ئەڵێن update ی شکلەکەی زوو زوو گەرمەکا زوو زوو شەحنەکەی تەواو ئەبێت ئەم کێشانەش هەیە ئەمانە هۆکاری هەیە؟ بە دڵنیاییەوە هەموو هۆکارەکەی ئەوەیە کە تۆ ئیتر ئەو مۆبایلە و ئەو توانایانەی کە هەیەتی ئەو مواسەفاتەی کە هەیەتی بۆ چەند ساڵێ لەمەو پێش بووە بۆ بەکارنانی بەرنامەکان بۆ پێش چەند ساڵێک نەک بەرنامە تازەکان. کاک ڕەوەند ئەگەر بۆی بە زمانێک قسە کەین هەمووان لێمان تێبگەن یانی ئیستا ڕەنگە کە باسی ئەڵێین processor و hard کەم کەسێ بزانێ چیە بە زمانێکی زۆر سادە ئەم بەرنامانەی کە ئێمە لەناو مۆبایلەکانمانا download مان کردووە و خستومانەتە سەری و سابتمان کردووە تەتبیقمان کردووە زۆر زمان بەکارێنم کە ئیتر زۆر خەڵک ئەمە هەیە ئەمانە بۆ خۆی لە تەمەنی مۆبایل کەمەکاتەوە؟ بەڵێ لە تەمەنی مۆبایل کەمەکاتەوە و لەبەرئەوەی کە یانی بە زمانی سادە لەبەروی تەک پێشکەوتنەکە زۆر خێرایە ئەو مۆبایلەی کە ئەمڕۆی کڕی بۆ ساڵی تر بە کەڵک نایە لەبەروی تواناکانی کەمە ئەبێ مۆبایلەکە و تواناکانی زیاتر بێ بۆ باشە ئەوەی ئەمە کە. هەر خودی ئەو ئەنقەست بوونی شەریکەکان ناگەیەنێ بە ئەنقەست وا دیزاینی ئەکەن؟ لە ڕاستیا ناتوانین بڵێین لە ئەنقەسە بەڵام ئەوەیە کە تۆ تەبعەن کە ئەگەر وەکو کۆمپانیا کە مۆبایلێک دروست ئەکەیت تۆ پابەندی بەو کۆمپانیانەی ترەوە یانی ڕەبت کراوی بە کۆمپانیاکانی ترەوە وەکو فەیسبوک و یوتیوب و وەکو هەموو ئەو کۆمپانیای تر کە تۆ بەرنامەت بۆ دروست ئەکەن کە ئەوان بەرنامەکانیان پێویستی بە توانایەکی زیاتر بێت تۆ مەجبوری وەکو کۆمپانیای دروستکەری مۆبایلەکە بی توانای مۆبایلەکە و بەرزتر بکەیتەوانێ ئەوە یەکێکە لە هۆکارەکان کاک جگە لەوەی ڕەوەند مەبەستی هاوکارم سەحەر ئەزانی چیە یانی هەندێک مۆبایل هەیە کە ئەزانی پاش چەند ساڵێک تەواو ئیتر ئەڵێن هیچ بەرنامەیەکی update ناکرێتەوە هیچ بەرنامەیەکی نوێ ناکرێتەوە تۆ ناچارەبی دەست کەیتە گۆڕینی مۆبایلەکەت یان ئەوەی کە خۆت باسی دەکەی ئەو ئامێرە نوێی کە ئەو خستێتە بازاڕەوە بچی پەنا بەریتە بەر کڕینی ئەمە یانی زۆر کۆمپانیا هەیە لێرە نامانێ ناوی هیچ کۆمپانیا بەرین زۆر کۆمپانیا ئەم گرفتەی هەیە مەبەستی هاوکارم سەحەر ئەوەیە ئەوان وەکو مەبەستیش زۆر جار ئەم بابەتە بەکار نایەنن مەبەستێکی بازرگانیشی لە پشتەوە لە نییە؟ ڕاستیا هەموو شتێک بازرگانییە بەڵام ئەوان کە بە پێی کە خۆیان بڵاوی ئەکەنەوە وتەکانی خۆیان بەو شێوەیە دانی پیا نانێن بێگومان. بەڵێ ئەڵێ بۆ نموونە تۆ یاریی وەکو PUBG لەبەرئەوەی کە quality ەکەی بەرزە پێویستی بە مۆبایلێکی زۆر بەرزە یانی ئەویش quality ەکەی بەرز بێ یان تازە بێ بۆی کە بتوانی ئیشی پێ بکەی یانی PUBG ناتوانی لەسەر مۆبایلێکی ساڵی 2000 و. دە ئیش پێ بکەی ناتوانی ئەبێ مۆبایلەکە و لە دوای ساڵی 2017 و 18 دروست کرابێ بۆی کە تۆ بتوانی ئەو گرافیکە جوانەی کە ناوی مۆبایل یاریەکەیا هەیە بەکاری بێنی. ئێستا مۆبایلی تایبەتیشی بۆ پەیا بووە بۆ مۆبایلی تایبەتی بۆ یاریکردن دروست بەس بووە بەڵێ. بۆ یاریکردنی هەندێک ئەو بە دڵنیایی گەیمانە. جگە لەوەی کە ئەو مەوادەی کە یانی هۆکاری ئەوەی کە زووتر تێک ئەچێ ئەو مەوادەی کە بەکار ئەهێنرێ لە دروست کردنیانا ئێستا فەرقی هەیە لەگەڵ ئەو مەوادەی کە بەکار هێنراوە لە دروست کردنی مۆبایلێکی بۆ نە ساڵی 2003 و 2004 یانی یەکێک لە جیاوازە. هاوکارانی ئێمەش ئەڵێ ئامێرێکی تایبەتی کڕیوە بۆ بەڵێ پەبجیەکە. ئەڵێ ئایپادێکی تایبەتم کڕیوە بەس بۆ یاری پەبجی. پەبجی بەڵێ. ئەڵێ. زۆر باشە ئێستا ببینە سەر ئەوەی کە لە پاڵ ئەوەی کە مەبەستە بازرگانیەکە بەداخەوە هەیە لەگەڵ هەموو ئەوانەی ئێمە خۆمان چۆن ئاگامان لە مۆبایلەکانمان بێت بۆیە کە هەر ئەو دوو سێ ساڵەش ئەگەر بەدەستمان ئەگەر دوو سێ ساڵیش ئێستا بخایەنێ ئەو فەترەی کە بەدەستمانەیە بە شێوازێکی دروست بێت زۆر جار ئێمە کێشەی ئەومان هەیە بۆ نمونە فریا ناکەین ئیتر مۆبایل بارگاوی بکەینەوە ئەوەنە کە ئەبێت بە بەردەوامی ئێمە شاحنەکە بەدەستمانەوە بێت یا هەر شوێنێک بچین لەگەڵمان بێ ئەمانە چی بکەین کە ئەوەنە بەرۆکمان نەگرێ ئەم کێشانە؟ تەبعەن خۆی ئامێرە زیرەکەکان پێکهاتووە لە چەند پارچەیەک یەکێک لەوانە یەکێک لەو پارچانە پاترییەکە زۆرترین زیانی بەر ئەکەوێت لە کاتی بەکارهێنانا ئەوەیە کە تواناکەی دائەبەزێ و خۆشمان ئەزانین یانی بۆنە لە ئایفۆنا کە ئەڵێ توانای بارگاوی کردنەکەی لە سا نەوەتی ماوەتەوە یان لە سا 96ی ماوەتەوە تا بەرزتر بێ باشترە بەڵێ هۆکارەکەی ئێمە ئەوەیە ئێمە ئەو بیرۆکە کۆنەی کە وەرمان گرتووە کاتی خۆی کە مۆبایلە ساڵی ئەتوانم بڵێم لە ساڵی 2000 ئەو مۆبایلە گەورە ئەستوورەکانی کە هەبوو کە پێش مۆبایلە سمارتەکان پێش ئامێرە سمارتەکان ئەو مۆبایلانە شێوازی شەحنکردنی بارگاوی کردنی جیاواز بوو لەگەڵ مۆبایلەکانی ئێستا ئێمە کە کاتی خۆی بیرۆکەیەکمان وەرگرتووە لەسەر شێوازی بارگاوی کردن هەمان ئەو بیرۆکەیەمان ماوەتەوانێ ئەوەی ئەوان جیاواز بوو ئەو پاتریانەی ئەوان جیاواز بوو بیرۆکەکەی لەوێ چۆن بوو کە تۆ بارگاوی ئەکەی تا 100% بەکاری هێنی تا بێتە 10% یان 5% دیسان و بارگاوی ئەکەیتەوە تا 100% یعنی خەڵک هەر لەسەر ئەو بیرۆکەیە بەردەوام بەڵام ئەم مۆبایلە سمارتەکان ئامێرە زیرەکەکانی ئێستا نابێ بەو جۆرە مامەڵی لەگەڵا بکرێت بۆ پاتریەکە یعنی ئەبێ نابێت چۆن تۆ بێ؟ بەڵێ نابێت تا 100% بیکەی ئینجا چاوەڕێکەی تا بێتەوە بە 5% بارگاوی بکەیتەوە ئەمە کەسی وا هەیە شەو ئەیا لە شەحن بەیانی هەڵەسێ لێ ئەکات. ئەمە تواناکەی زۆر کەم ئەکاتەوە ئەڵێ باشترین کات بۆ ئەوەی کە تۆ بتوانی مۆبایلەکە و زیاترین توانای وەکو خۆی بمێنێتەوە هی پاتریەکەی ئەوەیە کە لە تۆ دایمەن لە نێوان 30% 35 دەست کەیتەوە بە بارگاوی کردن تا 85% ی بەری دیسانەوە وازی لێ بێنیتەوە کە هاتە 35% یان یعنی لەو بەینەیا بەردەوام تۆ شەحنی بکەیتەوە یعنی ئەو بیرۆکەی کە لەناو خەڵکا باوە کە بیکە بە 100% و چاوەڕێکە تا سفر بێتەوە نابێ بەو واتە شێوە نەیەڵی بگاتە سوورەکە. هەر کاتێ مەجالە بوو بیکەیتە بە شەحنەوە یعنی ئەمە یەکێکە لە گەورەترین هۆکارەکان کە تۆ بەو شێوەیە بێت باشە ئەو کاک ڕەوەند سەرەتا کە مۆبایلە کڕی یانی جاران بیرۆکەیەکە بۆی شەش کاتژمێر بە شەحنیەوە دابنێ و بارگایی بکە و سەعاتی پێنج دەقە پشوویەکی پێ بە و لێی بەرەوە و کە سەرەتا مۆبایلێک هەڵەپچڕی لە پاکەتا ئەم بۆچوونانە هەبوو ئێستا ئەوەش نەماوە. ئێستا ئەوەش نەماوە تۆ بارگاویەکەی تاو دەقەی کە full ئەبێت تەواو کە full تەواو. بوو لێی ئەکەیتەوە چونکە تۆ ئەمە ئەوە نیە بڵێ من تازەیە ئیتر ئەبێت شەش سەعات هەر بە شەحن و شەحن وەرگری. یانی ئێستاش هەیە کە ئەیکڕێ هەر ئەو هینەی تیا ماوەتەوە ئەوەش یانی ئەوە. ئەوەش نابێت چونکە ئەم ئامێرە زیرەکانە خۆی توانای ناسینەوەی هەیە کە بوو بە 100% ئیتر شەحنەکە ئەوەستێنێ تۆ حەزەکەی هەر پێوەی کە. باشە من شتێکی کەم 20 لە کاتی کردنەوەی ئەم مۆبایلانەیە بە تازەیی کە یان بە lock ی کە بە زمانی بازاڕ ئەوترێ ئەڵێ بەکاری بێنە تا سوورە بێت یانی ئەگاتە حاڵەتی لە سایە دە و ئەوانە ئینجا یەکجا بارگای بکەرەوە بۆچی مەبەستی چیە ئەمە لە ڕووی فیزیکیەوەیە لە ڕووی ئەوەش کیمیاییەوە هەر چیە؟ ئەوەش هەر ئەگەڕێتەوە بۆ ئەو بیرۆکە کۆنەی کە کاتی خۆی بۆ مۆبایلە کۆنەکان ڕاست بووە واتە ڕاست هەر نیە لەسەر ئەوەش. ئەوە ڕۆشتووە بەڵێ بەڵام تەبعەن ئێمە ئەزانین هەموو مۆبایلێک دەرەچێت کەتەلۆگی لەگەڵ ئەم کەتەلۆگە هەموو ڕێنمایی تیایە بێگومان. تەنانەت بۆ نموونە ئەوانەی کە ئەندرۆید یانی ئەوانەی کە سامسۆنگن لەگەڵ ئایفۆنا ڕێنماییەکانیان جیاوازە بەڵام بە گشتی کۆمەڵێک بیرۆکە هەیە کە تۆ نابێ بەکاری بێنی ئێستا ئەبێت تۆ دایمەن معەدەلی شەحنەکەو لە بەینی 85% بۆ 55% لەو بەینەیە تۆ بەردەوام هەر کاتێک مەجالە و بیکەی بە شەحنەوە شەوان زۆر کێشە نییە ئەگەر بە شەحنەوە بمێنێتەوە بەڵام کێشەکە چییە ئەوەیە کە تۆ یەکێک لە ڕێنماییەکان پێشێلەکەی ئەوەیە کە تۆ لە سا ئەو ئەڵێ تا 85 شەحنی کەو پێویست ناکا بیکەیتە 100% کە تۆ شەوێکی بە شەحنەوە خۆی ئۆتۆماتیکیان تا سا ئەڕوا چونکە تۆ ئاگات لێ نییە ئەیوەستێنێ شەحنەکە ئەوەستێنێ کە ئەچێتە 99% دیسانەوە شەحنەکە دەست پێکاتەوە ئەیکاتەوە 100% یانی تاکە زەرەری ئەوەیە کە موشکیلە بۆ مۆبایلەکە دروست کە یانی نەسیحەتت ناکەن کە تۆ شەوان بە شەحنەوە بیڵێتەوە. باشە جا هەندێک لە کەسەکان بەدەم ئەوەی کە بە شەحن کردنەوەیە مۆبایلەکەیان کۆمەڵێک ئەبینین کار بە مۆبایلەکەیان ئەکەن جوابی تەلەفۆنی پێ ئەدەنەوە کۆمەڵێک لە ئەپەکان بەکارئەهێنن ئەم کارکردن بە مۆبایل لە کاتی بارگاوی کردنا هیچ کێشەیەک دروست ئەکات هیچ مەترسیەک لەسەر تەمەنی مۆبایلەکە دروست ئەکات یان نا؟ بە دڵنیاییەوە ئەگەر تۆ بۆ نمونە سەعاتێک بیکەی بە شەحنەوە ئەو سەعاتەش هەر بەکاری بێنی بەڵێ بە دڵنیایەوە کێشە دروست ئەکات چونکە تۆ بەردەوام شەحن وەرەگرێت و شەحن لێ دەرەچێت بەڵام ئەگەر بۆ فەترەیەکی کەم بێت کارێکی زەرور بێت کێشەیەکی یانی شتێکی معەیەن بێت کە تۆ لە موددەی ئەو سەعاتەیا بۆ نمونە پێنج دەقە یان دە دەقە بەکاری بێنی ئاساییە کێشە بۆ دروست ناکات بەڵام بەردەوام تۆ بە شەحنەوە بێت یانی تا کاتی بەکارهێنانەکەی کە بە شەحنەوە بێت زیاتر بێت زەرەری زیاتر ئەدات لە ئەو پاتری. cover انە زیانی هەیە یانی هەندێک جار cover ی نایلۆنی پێوەیە و مۆبایلەکە ئێستا وەرزی گەرمایە و. بە شەحنی شێواکەی ئەوەندەی تر گەرمە بێ یان ئەوەی کە هاوکارم سەحەر ئاماژەی پێ کرد cover ی پێوەیە بە شەحن ئەوەیە و یاریشی پێ ئەکا بەڵێ یانی یەکێک زۆر بەداخەوە حاڵەتی نەخوازراومان بینیوە مۆبایل تەقیوە. بە دڵنیایەوە یەکێک لە کێشە گەورەکان ئەو cover انەیە کە نابێت بهێڵێت پلەی گەرمی ئەو مۆبایلە بەرز بێتەوانێ هەر cover ێک بۆ هۆکاری ئەوی کە تۆ لە کاتی شەحنا پلەی مۆبایلەکە یان پلەی گەرمیەکەی بەرز بێتەوە ئەبێت لای بەریت یەکێکی تر لە شتەکان کە وەکو جەنابت باست کرد لە وەرزی گەرمایە بەجێهێشتنی مۆبایل لە ناو ئۆتۆمبێلە یانی هەموو مۆبایلەکان نەسیحەتی ئەوە ئەکەن کە ئەبێ پلەی گەرمی مۆبایلەکە لە 35 زیاتر نەبێت ئێستا ئازانین دەرەجەی حەرارەت لە دەرەوە گاتە 41 و 42 ناو سیارە تەبعەن زۆر زیاتر یانی تۆ ئەگەر بۆ مودەی دە دەقەش بێت ئەو مۆبایلە ناو سەیارە بەجێ بێڵی دەرەجە حەرارەکەی بگاتە 45 و 46 ئەمە نەک هەر زەرەری ئەبێ بۆ پاتیەکە زەرەری ئەبێ بۆ هەموو باش پێکهاتەی جا مۆبایلەکە. باسی گەرمات کرد ئێمە زۆر جار ئەبینین ئەم کێشەیە هەندێک لە کەسەکان بەدەستیەوە ئەناڵێنن ئەڵێن cable ەکە کەللەکە کەللەی با بڵێین ئامێری بارگاوی کردنەکە گەرم ئەبێت وایە کە بۆ نمونە ئەیگرم بەدەستمەوە دەستم عاجز ئەبێ چ بگا بە مۆبایلێک لەوانەیە ئەمە هۆکارەکەی گەڕێتەوە بۆ چی؟ تەبعەن هۆکارەکەی گەڕێتەوە بۆ ئەوەی کە ئەو یانی ئەو ئامێری بارگاوی کردنە بە هەموو توانای خۆی کار ناکات هەر شتێک کە گەرم بوو یانی کێشێکی تیا هەیە جا بەڵێ هەموو شەریکاتەکانیش recommend ی ئەوە ئەکەن کە بەکارهێنەران ئەو ئامێر یانی ئەو ئامێری بارگاوی یانی ئەو شاحینانە بەکاربێنن کە هی شەریکە خۆیەتی یانی تۆ نابێ لە بازاڕەوە هەر ئامێرێ بکڕی ئەوە کە زۆر جار کۆمپانیای کێشەیەکی خودی گەورەشە. مۆبایلەکەت با بڵێین شەحنەکەی تیا بوو دایەتی لە کارەبا هەر بەم شێوەیە کێشەی بۆ دروست واتە ئەوەیە کە لەگەڵ خودی مۆبایلەکە لەگەڵ کڕیویەتی. خودی مۆبایلەکە ناگونجێ بەڵێ چونکە ئەمە هەمووی سوڕی کارەبایە خۆتان ئەزانن ئەم سوڕی کارەبایە لە بازنەیەکا ئەخولێتەوانێ کە کاتێک ئەوە گەرمە بێ هەڵبەتە کێشەیەکی تیا هەیە جاری وایە مۆبایلەکە گەرمە بێ ئەوەش یەکێکە ترە لە هۆکارەکان کە پاتریەکە بەرەو فەوتان ئەچێت یانی ئەو گەرم بوونە ئەبێ تۆ چارەسەری بکەی نەیهڵی بۆ جار جاری دووەم یان ئەبێ شەحنەکە بگۆڕی یان ئەبێ یانی ئەبێ بە هەموو ئەو شتانەیا بچیتەوە وانە کە تۆ ڕۆژانە بەکارت هێناوە ئەو شاحینانە بە کەڵک نایەن کە گەرمە بێت. ئەوەش تەمەنی پاتری لەناوە با ئەو بە دڵنیاییەوە cable انەی چونکە کە هی خۆی نییە و بەڵێ زۆر ئەوە جار ئێستا زۆر لە زۆر گرنگە ئەبێ هی ماشەڵا خۆی سین بێت. هەموو شتێکی بۆ دروست کردووین ئێستا. بەڵێ ئەبێ هی خۆی بێت چونکە ئەگەر هی خۆی نەبێت ئەو یانی هی دروستکراوی هەمان کۆمپانیا نەبێت موشکیلەی بۆ دروست ئەکات. باشە ئەو کەلانەی کە شوێنی چەند USB یەکیان هەیە بۆ بارگاوی کردنەوە بۆ نمونە نوسیەتی ئەمە بۆ ئایفۆن ئەبێ ئەمە بۆ ئەندرۆید ئەبێ ئەمە بۆ iOS ئەبێ ئەمانە بەیەکەوە لێیانە دێی هەمان ڤۆڵتی ئەنێرن یانی خۆی سێنسەرە حاسەیە ئەوەنە ڤۆڵتێ وەرەگرێ یان زیانی هەیە بۆ ئەو تەمەنی جۆرە مۆبایلەکە؟ شاحینانە هیچی بە کەڵک نایەت یانی بۆ کەسێک ئەگەر بیەوێت مۆبایلەکەی وەکو شەریکە بمێنێتەوە یانی تا تا دە ساعەتیش بەکاری بێنێ ئەو جۆرە شەحنانە نابێ بەکاربێت چونکە هیچی یانی بەپێی مواسەفات نییە و هیچی بەو بەو شێوەیە دروست نەکراوە کە ئامێرەکەی ئەم بپارێزێت نابێت یانی تۆ دوو جێگەی هەبێ یان سێ جێگەی هەبێ ئێستا هەیە پلاک یانی پلاکی کارەبای ماڵان شوێنی ئەوەشی لەگەڵا یانی ئەوانەش نابێت ئەگەر بتێ زۆر بە باشی ئامێرەکە بپارێزی بەس ئەگەر بتێ هەر دوو سێ ساڵ بەکاری بێنی ئاسایە توانی هەموو ئەوانە بەکاربێنی. جا کاک ڕەوەند ئێستا کێشەیەکی تریشمان هەیە کاتێ باسی ئەم بابەتە ئەکەین ئێمە هەندێک جار ئەبینین cable ەکان لە بارگاویکردنە شێوازەکانیان جیاوازە هەندێکیان زۆر خێرایە هەندێکیان خاوترە ئەمەی کە وەک تایبەتمەندی بەکاریهێنن پێڵێن fast charger واتا خێرا بارگاویکردنەوە ئەمە چۆنە چۆنە ئایا ئەمە هیچ کێشەیەک دروست دەکات یان بەڕاستی تایبەتمەندی مواسفاتێکی باشە؟ ئەگەر هی کۆمپانیاکە خۆی بێ یانی بۆ نمونە fast charger ەکە هی شەریکەی ئەپڵ خۆی بێ بەڵێ زۆر ئاسایە و توانی بەکاری بێنی چونکە وەزانێ چی دروست کردووە بۆ ئامێرەکەی خۆی ئەگونجێ بەڵام گەر تۆ بچی هی کۆمپانیای ترە بیکڕیت و بەکاری بێنی بۆ ئایفۆن یان بەکاری بێنی بۆ ئەندرۆید بە دڵنیاییەوە کێشەت بۆ دروست ئەکا چونکە یەکێک لەو مواسەفاتانەی کە هەیە بۆ نمونە شەریکەی ئەپڵ خۆی ئەڵێت لە مۆبایلە تازانەی کە دەرچووە ئەڵێ تۆ ئەتوانی ئێستا هەموو کاتێک کە تۆ مۆبایلەکە دەکڕی ڕێژەی شەحنەکەی لە سەدا سەدە نازانم ئەگەر بە کاتانێ نابێ ئەچی لەسەر setting لە setting ەوە ئەچی لەسەر باتری بەڵێ لێ نووسراوە لە سەدا سەد کە تازە ئەیکڕی دوای فەترێک لە بەکارهێنان ئەبێ بە لە سەدا پێنج لە سەدا 95 ئەبێ لە سەدا 96 یانی کەم بەرەو خوارەوەیە ئەوان کە ئەڵێ ئەڵێ بۆ 500 جار شەحنکردنەوەی بەردەوام لە سەدا سەد یانی 500 جار ئەبێ ببێتە لە سەدا 80 یانی تۆ ئەگەر 500 جار مۆبایلەکە و شەحن بکەیتەوە یانی دەورەیەکی کاملی شەحنکردن مۆبایلەکەت ئەبێ بە 80% ئەمە ئەگەر تۆ هەردووکمان خەریکین بزانین کاممان ئەگەر تۆ بە ڕێگەکانی باش تر بڕی بیکەی کردووە. ئەگەر تۆ من ئا لە سەیە لە سەدا من سەد تا ئێستا لە سەدا سەیە. هەشتا تەواوە. ئاخر زۆر فەترەیەکی کورتە تۆ کردووە. بەوە نییە یانی ساڵێکی کەش ئەم وەختە هەر ئەبێتە سایە 98 سایە 99 ئێستا تازەیە تازەیە تۆ لەم پێ ئامێرەکەت؟ من تەقریبی چوار مانگێک ئێ ئەبێت تەواو کەواتە چاک بەڵام هەر بەکارێ. پێش ئەمەش یانی دانەیەکی کەم پێ بوو کە فرۆشتمەوە هەر لە سایە 98 بوو سێ ساڵ چوار ساڵیش پێم بوو. ئەوە پارە زیاتریش من دەکا. یەک شت بۆیە بۆیە ویستم لەسەر ئەوە پرسیار کەم خۆم زۆر دێق تاقیم کردۆتەوە هیچ کات. بە cable ی و USB ناو سەیارەش شەحنی ناکەمەوە. قەناعەتی خۆمە نازانم ئەمە بیکەم بە پرسیاریش ڕاستە یان نا لای خۆمان لە کوردەواری ئەڵێ کارەبا هافکا کاریگەری هەیە منیش پێم وایە سەیارە کە تۆ بەردەوام پێی لێنێیت و هەڵەسێ و دابەزێ کاریگەری لەسەر ژیانی پاتری مۆبایل هەیە لەبەر هیچ کات من بەنێو سەیارە مۆبایل شەحن ناکەم بۆی هەیە یان بۆی نییە؟ بەڵێ بەدڵنیاییەوە یانی یەکێک لەو شتانە ئەگەر وەکو باسم کرد هەر شتێک هی کۆمپانیاکە خۆی بوو دروستی کردبوو بەکاری بێنە گەر بۆ سەیارە بێ گەر بۆ ئەگەر حەتا بیەی لە پاتری یانی شتێکی زۆر خراپیش ئەگەر هی کۆمپانیا خۆی بێت ئەو حساباتی خۆی کردووە کە بە جوانی کار بکات بەڵام کە تۆ لە دەرەوە ئەیکڕی بە 2000 بە 3000 cable ەکە کڕی بە 2000 یعنی ئەمە بەڕاستی عمری پاتەکەت کەمەکاتەوە وەڵا با شتێکی کەشم بیر نەچێ بە هیندیش شەحنی ناکەم چ پێڵێن charger ەکان power bank؟ power bank ەکانیش بەوەش من نازانم ئیتر ئەوە قەناعەتی خۆمە. ئەوە بۆیە مۆبایلەکە باش ماوەتەوە ئەوە یەکێکە لە هۆکارەکانی. زۆر باش ئێستا ئەوەی من سا 87 ی ماوە بۆ ساڵ و نیوێ دوو ساڵە بێ تەقریبەن بەدەستمە باشە یان خراپە؟ وەڵایی بیفرۆشیتەوە پارە نایەنێ ئەڵێ پارتێکی تیای نەماوە بەڵام دیارە لە بازاڕا بۆتە تایبەتمەندی ئەوە تەمەنی پاتری ئەبێتە تایبەتمەندی بۆ فرۆشتنی مۆبایل. لە مۆبایلی ئایفۆنا گۆڕینی پاتری زۆر شت کێشە دروست دەکات یانی تۆ ئەبێ ئەو مۆبایلە هەمووی بکرێتەوە جا خۆشتان ئەزانن لای ئێمە کردنەوەی ئامێرێکی وەکو مۆبایل ئەڵێ تەواو ئەوە کراوەتەوە و ئەوانە یانی ئەوە یەکێکە لە مشکلەکان بەس ئەوەی تۆ ناتوانم بڵێم باشە بەس زۆر خراپیش نییە یانی لە وەسەتەکەیە بەدەست خۆمەوە بەس ئەو توانی باشتر بیەڵیتەوە. وایە وایە جا ئێستا با بێینە سەر ئەوەی کە خۆی قسەیەکیش هەیە ئەڵێ جار جارە مۆبایلەکەت بکوژێنەرەوە ئەمە باشە بۆ تەمەنی هەم مۆبایلەکەت و هەم restart ی بکە و هەم بیشی کوژێنەوە ئەگەر کارت پێ نیە بۆ نمونە شەوە بیکوژێنەوە ئەم کوژانەوەی مۆبایلە لە فەترەیەکی وەک دوو سێ ڕۆژ جارێکە بەڕاستی دەوری هەیە؟ بەڵێ بە دڵنیایەوە زۆر زۆر دەوری هەیە ئەڵێ لە کاتی خەوا لە شەوانە مۆبایلەکە کوژینتەوە زۆر باشترە چونکە تۆ عومری مۆبایلەکە هەر چەنێ بێ ڕێک ئەیکەی بە دوو ئەوەنە یانی تۆ حساب لە جیاتی 24 کاژمێر ئیش بکە تۆ بە نمونە پانزە کاژمێر ئیشەکات یانی تۆ ئەو دوانزە ئەو کاتی کە کوژاندە ئەچێتە سەر عمری ئیتر پاتریەکەی ئەچێتە سەر عمری شاشەکەی ئەچێتە سەر عمری هەموو مکوناتی ئەو مۆبایلە لەو شوێنانەی کە ئەڵێت یانی شەبەکەی مۆبایل نییە یانی تۆ جای ئەچی بۆ شوێنێک شەبەکەی مۆبایل پێویست ناکە ئەوە یەکێکە لە حاڵتە زۆر خەتەرەکانیش ئەو مۆبایلە بەردەوام بە دوای شەبەکەی ئەگەڕێ ئەوە دایمەن یعنی شەحن بەکار ئەهێنێت یان بۆ نە تۆ جای ڕەبت نیت بە wireless ەوە و ئەزانی ئەچی بۆ شوێنێک کە هیچ wireless ێک نییە کە تۆ پێی connect بی wireless ەکەت کوژێنەرەوە با ئەو wireless ە بلوتوسیش بە هەمان شێوە بۆی بەردەوام search نەکات چونکە تۆ ئاگادار بە یعنی مۆبایلەکە و هەموو دە چرکە جارێک search ێکەکە بۆی کە بزانێ wireless هەیە پێی connect بێ بیدۆزێتەوە تۆ ئەتوانی کە ئەوەت off کرد کە wireless ەکەت وەستان ئەو ئەو search ە نەکا بۆیە ئەمانە هەمووی هۆکارە بۆ ئەوەی کە تەمەنی مۆبایلەکەت بە گشتی زیاتر بمێنێتەوە. فڕۆکەکەش دەورە بینە airplane mode ەکە؟ بە دڵنیاییەوە هەموو ئەو شتانەی کە وا بکا کە مکەویناتی ئەو مۆبایلە کەمتر بەکار بێت تەئسیر ئەکات. کەمکردنەوەی ڕووناکی شاشەکە یانی ئەوە یەکێکە لەوانەی کە لەو شتانەی کە زۆر زۆر گرنگە خەڵک گرنگی پێ بات کەمکردنەوەی ڕووناکیەکە یانی با ڕووناکیەکەی هەمیشە 100% نەبێت ئەویش ئەبێتە هۆکاری ئەوەی کە پاتری زووتر سەرف کا و تۆ زووتر شەحنی کەیتەوە و ئەمەش یانی ئەگەر بە هەموو پێوەرەکان تۆ بە مواسەفاتی خۆی شەریکە شەحنی بکەیتەوە بەڵام کە شەحنەکەو زوو زوو کرد ئەوە هەر عومری پاتریەکەو هەندێک کەمەکاتەوە. لە کەسەکانیش ئەو تێمەی کە لێرە نیشانەدرێت ئەیبینین ئەیکەن بە ئەنیمەیشێنێک یاخود بۆ نمونە سەعاتێکە لەسەر screen ی مۆبایلەکە ئەمانە واکات زووتر باتریەکە بەکار بەڵێ بە بێنێت و دڵنیاییەوە تەمەنی مۆبایلەکە شاشەی جوڵاو کەم لە مۆبایلا بەڵێ زۆر زۆر کاریگەری هەیە لەسەر ئەوەی کە زووتر شەحنەکەی دابەزێت. ساردی و گەرمی وەکو دواین پرسیار ساردی و گەرمی چ کاریگەریان لەسەر تەمەنی پاتری هەیە؟ ساردی و گەرمی لەسەر گەرمیەکەمان باس کرد cover و ئەوانەمان باس کرد مەبەستم لەو گەرمیەیە کە زۆر جار یانی کەسێک ئیشەکەی لە نێو ئۆتۆمبێلایە بەردەوام ئەم مۆبایلە لە نێو ئۆتۆمبێلا کارەکا یان زۆر جار ستاندێکی بۆ داناوە لەسەر دەشبوڵی سەیارەکەی بەردەوامیش خۆر لێی ئەدا ئەمانەمان بینیوە کە گەرمە بێت پێتەڵێ ئەکوژێمەوە ئیتر هەر ئەوەیە ناڵێ ناتەقێم ئەگەر زمانی هەبوایە پێش دەڵێ ئەمانە چ کاریگەریەکیان هەیە؟ کاریگەری زۆر زۆر خراپە وەکو وتم ئەبێ پلەی گەرمی ئەو مۆبایلە یانی پلەی گەرمی دەوروبەری مۆبایلەکە لە سەدا یانی لە 35 پلە بەرزتر نەبێتەوە تۆ کاتێک کە لەسەر یانی داشبوڵی سەیارەکەت دایئەنێیت پلەی گەرمی داشبوڵەکە لەوانەیە زۆر زۆر بەرزتر بێت یانی لە وەرزێکی وەکو هاوینە ئەگاتە لە سا 45 خۆش دەزانی چونکە هەوا نایە یان بۆ نە هەوای تەبریدەکە بەری ناکەوێت پلەی گەرمی ئەو شوێنە هەر بەرزە یانی تۆ جای وا تەبریدەکە خۆت فێنکتە بەڵام بەس قەسە داشبوردەکە گەرمە زۆر گەرمە. جا وەک دوا پرسیاریش با من بیکەم هەر لە درێژەی پرسیارەکەی ئاریا زۆر جار مۆبایل ئەوەنە بە دەستمانەوەیە ئەبینین بۆ نمونە لە دەستمان بەرەبێتەوە ئەکەوێتە ناو ئاو تەڕ ئەبێ یاخود چای و قاوە و ئەم جۆرە لە خواردنەوانەی تێچێ لەم کاتانەدا چی بکرێت قسەیەک هەیە ئەڵێ بیخە ناو برنجەوە. زوو وشکە بێتەوە یا مجەیەفەی تێ بگرە پێم خۆشە بەڕێزت باسی ئەو یا باشە خێرا بکەی. پاترەکەی دەربێنە و خۆی وشکی کەرەوە. کردنە ناو برنجەکە ئەوەیە کە تۆ تەبعەن مۆبایلەکە وشکە بێتەوە جاری وا لە دەرەوە بەڵام چونکە ئاوی تێچووە لە ناوە مەرج نییە تەڕ بێ بەڵام شی تیایە ئەم کردنە ناو برنجە برنج لەبەروی کە مادەیەکی وشکە ئەیەوێ شێ ڕابکێشێ هەوڵەیا شی ناو ئەم مۆبایلە ڕابکێشێ بۆ خۆی و وشکە بێتەوە ئەمە بەڵێ بۆ هەنێ مۆبایل ڕاستە دوای وشک بوونەوەی ئەکرێتەوە کار بەڵام هەنێ مۆبایل هەیە زیانەکەی زۆر لەوە زیاترە کە تۆ ئەی بەس بە چی وشک بکەین کردنەوەی ئەگەر تەڕ چارەسەری بوو؟ بکەی ئەبینی ئەنتگرێتی سووتاوە ئەبینی شاشەی عەزیەتی بووە. چی لێ بکەین کاک ڕەوەند ئەگەر تەڕ بوو؟ ئەگەر تەڕ بوو هەر ئەوەیە ئەبێ داینەی وشک بێتەوە نابێ بەکاری بینیتەوە ئەگە کوژابەوە پێویست ناکات لەو کاتی تەڕبوونەکە یان لە دوای سەعاتێکەوە دایبگرسێنیتەوە ئەبێ فەترەیەک وازی لێ بینی تاوەکو وشکە بێتەوە وەکو وتمان خستنە ناو برنجەکە خێراتری ئەکا وای لێکا کە زووتر ئەو شێی لە ناو مۆبایلەکە بێتە دەرەوە پاشانە دایبگرسێنەرەوە ئیشی کردەوە ئەوە نەجاتە بۆ ئەمجارە و تێپەڕی شانسە وشک هەبوو. نەبووە ئەبێ بیتە لای کەسێکی تەکنیکی بۆی بیکاتەوانێ و بزانێ بزەبت چ پارچەیەکی تێکچووە بۆی کە ئەو پارچەت بۆ بگۆڕێ. هەموو مۆبایلێکیش زۆر تەڕ نابێ زۆر وابزانم سپاس. وانیە؟ هەموو مۆبایلێکیش ئاوی تێناچێ بەڵام یانی ئەوە شەرت هەیە. نییە مواصفاتە. شەرت نییە. دەست خۆش سپاس کاکە بۆ ڕەوەند جەمال ئامادەبوونت. شارەزا لە باری تەکنەلۆژیا سپاس سپاس بۆ بۆ ئێوە سپاس ئامادەبوونت بۆ دەستت خۆش بێت پرسیارەکانتان دڵنیام سپاسیان. بابەتێکی بەسوود و هەموومان ئێستا پێمانە مۆبایل یان ئەمە ڕووبەڕووی هەموومانە بێتەوە دڵنیام سوودی بووە دەستت خۆش بێت بۆ تۆ. وایە.